داواکاری شنودی هەردێ بن بڕ بکرێ چونکە کارە ساتی دڵتەزێنی لێ دەکەوێتەوە. هاوکات جێگری بەڕوبەری گشتی پۆلیسی کارکوک تاچی دیکردەوە ڕێوشوێنی تون بەرامبەرەو کەسانە دەگیرێتە بەر کە لە بۆنەکاندا بۆمبەستی دەربڕنی خۆشەکانیان تەقە دەکەن. تەقەکردن لە بۆنە و ڕۆژە خۆشەکاندا خەریکە دەبێتە دیاردەیەکی باو لە لای بەشێک لە هاوڵاتیانی شاری کەرکووک بەبێ ئەوەی گوێ بدرێتە ئەوەی ئاخۆ ئەو فیشەگەی ئەوان دەیتەقێنن زیانی بەدواوە دەبێت یاخود نا. ئەم دیاردەیەش هاوڵاتیانی شارەکەی نیگەران کردووە و داوا دەکەن لە ڕۆژە خۆش و بۆنەکاندا کەس بۆ خۆشی دەربڕین تەقە نەکات لەبەر ئەوەی ڕەنگە کارەساتی دڵتەزێنی لێ بکەوێتەوە. هیوام وایە ئەم تەقە و توقێ نەمێنێت بە بۆنەی بردنەوەی عێراق. ئێمە لە هەموو مناسباتێکە هەر تەقاکەین بەس بەڵام ئەو گولەیەکە سە ئاسمان لە ئاسمان نامێنێتەوە، دێتە خوارەوە، کەوێتە بان سەر مناڵێکەوە، ئەکەوێتە بان سەر پیرێکەوە. هیوام وایە لەو خەڵکە تەقە نەکات، خۆشەکەی بە خۆشێت دەربڕێت، یعنی بە شایی دەری ببڕێت، بە مووسقایە خۆش دەری ببڕێت، خۆ فەرز نیە ئیلا بە تەقە. ئێمە لە هەموو مناسبەکە هەر تەقە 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 وەڵای گوناحا و خەڵکە ئەو پشەکە دێتە خوارەوە، دەدەبان سەر یەکێکایە. هیوام وایە لەو عادەت و حەزارەتە با واز بێنین، ئەوە حەزارەت نییە کە ئێمە تەقەی لێکەین. چەند کەسێک هەیە تەقاکەنە ئاسمانە، بەڵام ئێمە پێویستی بۆ تەقێ ناکات. ڕاستە ئێمە خۆشحاڵین چکە بۆ تەقێ چەند کەسێکی تر زەرمەن دەبێت لەبەر ئەوە هیوادارم کەس تەقە نەکات. عێراق بردیەوە ئێمە هەمومان کەری ئازین پێمان خۆشە. خۆشنەکەی بەو شێوەیە تعبیری ناکەین، بە نەوعی دیکە تعبیرەکەین. هەر کەسێ دانیشە بۆ خۆی چەپلە لێدا، گۆرانی لێدا، ئەمە ئەبێ. ئەمە تەلقات من بچی بیتون بەرامبەر کەسانە دەگیرێنە بەر لاکاتی بۆنە و خۆشەکاندا پەنا بۆ تەقەکردن دەبن چونکە ئەو دیاردەیە مەترسی گەورەی بەدواوە دەبێت. ئێمە خەڵکی کەرکووکی بەڕێز، یعنی تەقەکردن دیاری تەقەکردن دیاریی زۆر ناخۆشە چونکە بەرامبەر عەزیەتی ئەو خەڵکادا، عەزیەتی هاوڵاتیادا. تەمەنامەوەیە یعنی جۆری احتیفالات زۆر جۆری هەیە، یعنی بەس تەقەکردنیە. فداوامانەوەیە کە کەس تەقە نەکات چونکە تەقەکردن بەڕاستی هەم شتێکی زیان هەیە بۆ خەڵک، هەم شتێکی نایاساییە و ئێمە زراعەت تون دەکرێت لەگەڵ ئەو کەسانە کە ئیگیرن. لەگەڵ ئەوەی ڕێگەکانی دەربڕینی خۆشحاڵی زۆرن، بەڵام تاوەکو ئێستا کەسانێک لە کاتی خۆشەکانیاندا هانا بۆ چەک و تەقەکردن دەبن کە خۆی لە خۆیدا چەک ئامرازێکە بۆ کوشتن و ماڵوێرانکردن. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. لە لێدوانیشیدا حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی عێراق بۆ کەناڵی سی ئێن ئێن ڕایگەیاند.